سعاد یکی پاژنی و ڕۆیە. لە کەشوهەوایەکی گەرم و خۆڵبارین شۆفێران لەسەری وەرگرتنی بەنزیندان وێڕایەوە ژمارەی پیرۆزی ڕەمەزانە بە برسێتی و تینوێتی سەری وەرگرتنی بەنزین قەرە باڵخە. وەڵای ئیرادە خوێنە بەڵێ خۆیان نایانەوێت چاکی گەنە گی ناچاکردنی ئاسانە بەڕای من، بەڵام نایانەوێت چاییکە تازە خەڵکەکە ڕاتوو بەڕاستی ینی تەواو ناخۆش بۆ شتە ئەوە وەزی بەنزینە من تەکسیم بێەوە هیچ بۆشم دەرراگاتەوە بەڵام مەجبوریش ئەوێ ئەوە سرە بگریت ئێساوانە بۆە من نیشمەکرد ئێسا حالێن ئەمڕۆ سرە وەزبەی خەتی خۆمە بووە بارم نەکردو لەبەری بەنزین دیەکەم بەهزار تێم کردو دەری ناکاتەوە خۆ تاوانە بالای خەڵک بڵێ بەهزار بەنزین دیەکەم هەرکری خۆی تات ینی کارەساتە بەوانە بوترێت دەسڵات بەڕاستی ینی حکومداری وا ناکرێ بە ڕێوەبردن و وڵات ئاوا ناوێ ینی وڵاتی من لە هیچی کەم نییە جگە لە عدالت نەبێ ینی کەسی عادل و کەسی دادپەروەر و کەسی شیاو لە شوێنی شیاوان نیە تاکە گرفتەکە ئەوەیە ئەگینا ئەوەتەی ئەمان ناتونەتە سەردەسەڵات تا ئێستا نەوت ئەم پارەی نەکردووە کە ئێسا ئەیکا ینی ساعری نەوت لە ئاستێکای ئێسا لە تەمەنی حکومڕانی ئەوانە نەوت لەم ئاستەیان نەبووە ینی بیان و نەماوە بۆ ئەوەی ئەوان ئاوا ئەم قەیرانانە ئیدامە پێدەن. گرانی نرخی بەنزین شۆفێرانی ناچار کردووە چەندین کاتژمێر لەبەرە تا و سرە بگرن بۆ وەرگرتنی بەنزینە عێراقیەکە. ئێستا من سەعات پێنج بۆچم بۆ بەنزین تا ئەگە بەرمانکەوێ شۆفێران زیاتر تووڕە و نیگەران و دەڵێن حکومڕانی و بەڕێوەبردنی وڵات بەم شێوەیە نابێت. خورە حکوومەت نییە بابە خورە بە عەمەل نایە حەجی بڵێ بە حکوومە حکوومەت نییە کاکە حکوومەت نییە دوو بنە ماڵن تەواو لە بەیانیوە تا ئێستا من لە پێنج وەساو ئیشیش نییە بەنزینەکە وەرەگی بە بەتاڵیە خۆی تۆ گیفار خاڵیە بێ نەوەڵا نەبیلا نەتەڵاکە حکومڕانی وا بکرێ سە حکومڕانی واکەم ئەمەکەی حکومڕانیە کاکە خوای دایناوە لەسەر مێدانیش و پێکەن و بخۆنەوە بخەون وێتر خەبەری ئەم خەڵکەیان ئەزانن ئەو خەڵش وایە بەسەر گوێ ناتێنێ پێکرد ملەتەکەیان ڕایە ناوە ئەڵێ هەتا ڕای کێشین ئارزوی خۆمانە. لە هەرێمی کوردستان بە شەو و ڕۆژ شۆفێران ناچارن لە سەردا بوەستن ئەوەش دەگەڕێنەوە بۆ شکستی حکومڕانی و کابینەی نۆ کە نەیتوانیوە قەیرانەکان چارەسەر بکات. ئەماش پاش سەدان بەڵێنی بەرپرسانی حکوومەت بووە کە تەنیا قسەی بەردەم میدیا بووە و سرجەم قەیرانەکان نەک بەرە و چارەسەر ئەنگاوی بۆ نراوە بەڵکو لەسەر ژیانی هاوڵاتیان قوڵتر بوونەتەوە. خۆشی کوا ئەمە ژیانە برا ئەمە ژیانە سامان فتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.